ساڵ دوای ساڵ دەبێ بڵێی خۆزگەم بە پار. حوکمڕانی شکستخواردووی زیاتر لە سێ دەیەی ڕابردووی دەسەڵاتی هەرێم وایکردووە دۆخی دارایی هاوڵاتیان ڕۆژ دوای ڕۆژ بەرەو خراپتر بڕوات. کاسبکاران دەڵێن بازاڕمان نییە و هاوڵاتیانیش دەڵێن پارەمان لە گیرفاندا نییە. مەسەلەی دارایی لە کوردستانێ بووتە شتێکی واقعی بەسە و خەلکەی داهاتیە ئەو خەلکە وای لێ هاتیە لەبەر باری دارایی و لەبەر هەموو ڕۆژێ ئایا معاش دێ و نایەت وای لەو خەلکەی کردێ بەڕاستی ژیانی لەو خەلکی نێشتیە ئەبینی کابرا ئەگە دوو معاش دەرێ معاشێک لەو بینی دەڕوا کە ڕۆیی ئەتوو بە چەند مانگە ناتوانانی حەقی ئەو معاشەی قەرەبوو بکەوێ یان پڕی بکەیەوە لەبەر ئەوەی باری ژیانی خەلکی بەڕاستی یەکجار ناخۆش بووە بازاڕ بازاڕ نەمایە یعنی ژیانی خەلکی وای لاتێ کابرا بە هەموو ئەوەی خۆی کەم حاڵی دەکە ناتوانێت ژیانی خۆی دابین بکە. وەڵاهی بارودۆخی خەڵک زۆر باش نییە لەبەر مووچەی چکە میلەتەکەی مە وای لێ هاتێ ئێستا لە ڕۆژگاری ئەوڕۆدا تەنها پشت بە مووچەیە بەستێ ئەگەر مووچەی نەبی ئیتی وا ئەزانی ناتوانانی ژیان بکە بەڵام ئەوە شەرە گەڕێتەوە سەر بێ بەرنامەی و بێپلانی حکومەتی چکە حکومەت وای لە خەڵک کرد هەمووی بێتە شاری گوندەکان چۆلکەن حکومەت خزمەتگوزاری بە گوندەکان ناگەینی ئێستا لۆنمونە پەرە بە ئاژەڵداری نادا پەرە بە کەرتی کشتتوکاڵی نادا پەرە بە سەرچاوەکانی ئاو نادا ئێمە ئاوەکی زۆرمان هەیە. پێنەدانی مووچە لە کاتی خۆی و کەمبوونەوەی ساڵ بۆ یانزە مانگ و دواخستنی مووچە بۆ 40 ڕۆژ جارێک بە تەواوەتی ژیانی هاوڵاتیانی تاڵ کردووە، هەر بۆیە فەرمانبەران کاتێ مووچە وەردەگرن بە باشی فریای قەرزە کەڵەکەبووەکانیشیان ناکەون. وەڵا بازاڕ لەو پەڕی خراپیە، بازاڕ هیچ باش نییە، بڕۆ چاو لێکەی مەسەلەن ئەو دوکانانە هەموو خەڵک تووشی وەزعێکی ناخۆش بووە، تووشی قەرداری بووە، تووشی بێ بازاڕی بووە، کرێی دوکانی پێ نادرێ، کابرا کرێ ناتوانی مەسەلەن شتی خۆی کاڵای کە ئەکڕی نات پێ ساغ نابیتەوە لەبەرەوەی معاش لە وەختی خۆی نایە کە محاشیش لە وەختی خۆی نێ وەزعەکە باشی پێوە دیار نییە. یانی خێزان ناپڕژێتە سەر ئەوەی کە ئیدارەی منداڵەکانی بدا ئیدارەی ماڵەوەی بدا پارەی کارەبایە ئاوە مۆلیدەیە ئیدی تەڵەبەیە ماڵ هەیە سێ تەڵەبەی هەیە پارەی پاسە ئیدی بەحام بژێوی ژیان باش نییە. بەداخەوە. ئەم دۆخە نالەبارە داراییە هۆکاری هەژاری هەرێم لە سامانی سروشتی و سەرچاوەی داهات نییە، بەڵکو هۆکارەکەی دوو حزبی دەستڕۆیشتووی دەسەڵاتن کە دەستیان بەسەر تەواوی داهاتی وڵاتدا گرتووە و کەمترینیشی بۆ خەزێنەی گشتی دەگەڕێننەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.